ئەمڕۆ دکتۆر محەمەد قادر خۆشناوم لەگەڵە کە پسپۆری نەخۆشیە دەروونیەکانە لە شاری هەولێری خۆشەویستەوە باسی نیشانە سەرەتایەکانی خەمۆکیەکەین دکتۆر بەیانیت باش پێمان بڵێی ئینشاڵا کەس توشی خەمۆکی نابێ بەڵام نیشانە سەرەتایەکانی خەمۆکی چین چۆن هەست بکەین کەسێک دووچاری ئەو گرفتە بووە یاخود لە سەرەتای گرفتەکەیە بۆی کە لە نزیکترین کاتا فریای بکەوین و چارەسەری پێویست وەرگرێت. بەیانیت باش کاک دکتۆر، بەیانی بینەرانیش باش. نەخۆشی خەمۆکی نەخۆشیەکی زۆر بەربڵاوە، کۆمەڵێک جۆر و کۆمەڵێک نیشانەی تایبەتی هەیە بەپێی ئەو کەسە و بەپێی ئەو نیشانانە دەگۆڕێت، بەڵام بە شێوەیەکی گشتی ئەو پێناسەی کە لەسەر ئاستی نێودەوڵەتی لەسەری کۆچین ئەوەیە نەخۆشییەکە کە تووشی کۆئەندامی دەمار دەبێت، تووشی مێشک دەبێت، کار دەکاتە سەر بیرکردنەوە و هەستکردن و هەڵسوکەوتی ڕۆژانە و ئەو کەسە لەوانەیە نەتوانێت وەزیفەی ڕۆژانەی خۆی بە بەردەوامی و بە جوانی بەڕێ بکات و ئەمە کار دەکاتە سەر خەو و خواردن و هەروەها لە تەمەنە جیاوازەکان ڕوودەدات، دەکرێت بە تەنیا بێت، دەکرێت لەگەڵ نەخۆشی دیکەی دەروونی بێت. باشە نیشانە سەرەتاییەکان ئەگەر کەمێک وردتری بکەینەوە ئەم کەسە ڕەنگە وا هەست بکات گرفتێکی دەروونی گرفتێکی ببورە هەناوی هەیە و بەلای گرفتە دەروونیەکانا نەچێت وەک بەڕێزت ئەزانی هەندێک گرفتی دەروونی هەیە ڕەنگە نیشانەکانی وەکو نەخۆشی هەناوی دەرکەوێت چۆن ئەم جیاکاریە بکەین ئێمە؟ نەخۆشی خەمۆکی کۆمەڵێک نیشانەی جیاوازی هەیە کە کە من خەریکی research بووم بۆ ئەو بەرنامەیە بەپێی ئەو ئەو زانیارانەی دەستم کەوت زیاتر لە 14 جۆری هەیە کە تاوەکو ئێستا لە ڕووی زانستیەوە پۆلێن کرابێت بە شێوەی گشتی کە ئێمە دەمانەوێت تەشخیسی ئەو نەخۆشیە بکەین پێویستە کۆمەڵێک نیشانە هەبێت بەر لەوەی باسی نیشانەکان بکەم بەپێی ئەو داتایانەی کە هەیە بە شێوەیەکی گشتی بە تێکڕایی هەر کەسێک نزیکەی دە ساڵی پێدەچێت تاوەکو دەگاتە چارەسەرێکی دروستی خەمۆکی، وەکو بەڕێزت باشی کرد زۆر جار نیشانەکان نیشانەی جەستەیین ئەو کەسە دڵتوندیەکی دەبێت کە دەکرێ ئەو دڵتوندیە بەپێی ئەو تەشخیسە بگۆڕێت بەلای کەم پێویستە دوو هەفتە بخایەنێت چێژ لە چاڵاکیەکانی پێشتر نابینێت کە پێشتر چێژی لێ دەبینی و خەوی دەکرێت تێک بچێت، ئەو کەسە لەوانەیە خەوی زیاتر ببێت یان خەوی کەمتر ببێت، خواردنی تێک دەچێت، لەوانەیە نەتوانێت وەکو پێویست خواردن بخوات یان خواردنی زیاتر دەبێت، ئەمەش دەبێتە هۆی کە گۆڕان لە کێشی ئەو کەسەدا ڕووبدات. کۆمەڵێک نیشانەی جەستەیی دەبێت، بە تایبەت نیشانەکانی کۆئەندامی هەرس وەکو قۆڵۆن و وەکو ترشەڵۆکی گەدە، زیادبوونی ترشەڵۆکی گەدە تەنانەت هەندێک جار دەبێتە هۆکاری برینداربوونی گەدە و نەمانی تەرکیز، لە هەندێک حاڵەتدا کە نزیکەی سەتا پەنجای حالەتەکانی خەمۆکی دەگرێتەوە، دڵەڕاوکێی لەگەڵە، کە نیشانە جەستەییەکانی دڵەڕاوکێ وەکو ئەوەیە ئەو کەسە ناتوانێت تەرکیز بکات، زووتر توڕە دەبێت، دەکرێت دڵەکوتەی هەبێت، لەوانەیە ئارەقەکردنی دەستی زیاد بکات، لەوانەیە هەندێک جار ببێتە هۆکاری قژهەڵوەرین، ئازاری جەستە لە خۆیەوە، هەست دەکات ماسولکەکانی زیاد لە پێویست ماندوون، هەندێک جار تووشی حاڵەتێ دەبێت کە پێی دەڵێن psychomotor retardation واتە خاوبوونەوەی لە لایەنی دەروونی و لایەنی ماسولکەیی، بۆ نموونە ئەو کەسە قسەکردنی هێواش دەبێتەوە، ئەو ئەو تاقەتەی جارانی نییە وەکو پێشتر قسە بکات، خاو دەبێت لە کاتی ئیشکردن، ئەمە جگە لەوەی بەشێکی زۆری ئەوانە هەست دەکەن کە هیچ کەسێک لە دەوروبەریان لێیان تێناگات، تووشی بێهیوایی دەبن، وا هەست دەکەن هەرگیز چانابنەوە و بۆیە زۆر جار بیر لە ئەوە دەکەنەوە کە ژیانیان تازە کۆتای هاتوە و تا هەتا بەو شێوەیە دەمێننەوە و هەندێک جار بیری خۆکوشتن و هەندێک جار هەوڵدانی خۆکوشتنیشیان تێدا بەدی دەکرێت ئەگەر هاتوو حاڵەتەکە زۆر توند بێت و زوو نەگاتە چارەسەری پێویست. دکتۆر با باسی ئەوە بکەین چ نیشانەیەک ئاماژەیە بۆ ئەوەی کە ئێمە پێویستە سەردانی پزیشکی دەروونی بکەین؟ واتە ئەم نیشانانەی بەڕێزت باست کرد ڕەنگە کەم تا زۆر لە هەندێکمانا دەربکەوێ و بێت و بڕوات، بە نموونە ڕووداوێکی نەخوازراو ڕووئەیات، تۆ کەمێک بێتاقەتەبی، هەست بە بێهیواییەکەی، هەست بە دڵتوندییەکەی، بەڵام ئەمانە چەند بخایەنێ، چەند درێژە بکێشێ، چۆن کار بکاتە سەر ڕۆتینی ڕۆژانەمان، ئەوسا ئیتر پێویستەکا پزیشکی دەروونی ببینین. Clinical Depression واتە خەمۆکی توند کە پێشی دەوترێت Major Depressive Disorder، پێویستە بەلای کەم دوو هەفتە ئەو نیشانانەت هەبێت، ئەمە جگە لەوەی جۆرێکی دیکەی خەمۆکی هەیە دەکرێت ئەو کەسە بۆ ماوەی دوو ساڵ هەست بە دڵتوندییەک بکات. ئەوەی ئێمە لە لە نەخۆشیە دەروونیەکان کە زۆر فۆکەسی دەخەینە سەر بەڕاستی ئەوەیە تا چەند ئەو حاڵەتە لەو ماوەیە کاری کردۆتە سەر ژیانی ڕۆژانەی ئەو کەسە. بۆ نموونە دەکرێ من دوای کۆتایی هاتن بە فلیمێک تۆزێک دڵم توند بێ بەڵام بەڕاستی فلیمێکی خەمناک بوو مانای وا نیە من خەمۆکیم هەیە. دەکرێ من لەبەرئەوەی لە لە ئیمتیحانێک دەرنەچووبم تووشی دڵتوندی بم. لەوانەیە بەهۆی ئەوەی کە تووشی فەشەلێکی ئیقتسادی ببم، لەوانەیە بەهۆی ئەوەی کە ئەمشەو داعش هێرشی کردۆتە سەر پێشمەرگە من تۆزێ دڵم توند بێ، ئەمانە هەموویان کۆمەڵێک هۆکارن، بەڵام بۆ ئەوەی clinical depression لە ڕووی پزیشکیەوە ئەو کەسە دەستنیشان بکرێت بە خەمۆکی، پێویستە نیشانەکانی خەمۆکی ئەو نیشانانەی باسمان کرد بەلای کەم بۆ ماوەی دوو هەفتە هەبێت، زائیدەن ئەمە کاری کردبێتە سەر کاروباری ڕۆژانەی، وا هەست بکا ناتوانێ وەزیفەی ڕۆژانەی بە بەردەوامی بکات، ناتوانێت دەوامی بە بەردەوامی بکات، ناتوانێت بچێتە کاروباری ڕۆژانەی، یانیش کاریگەری کردبێتە سەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانی، بۆ نموونە زۆر جار خۆی هەستی پێ ناکا بەڵام کەسانی دەوروبەری دەڵێن ئەم کەسە ئەم ماوەیە کزە یان زووتر توڕە دەبێت یان ئەم کەسە وەکو جاران لەگەڵمان نایەتە دەرەوە یان لە چالاکیە کۆمەڵایەتیەکان بەشدار نابێت، ئەمە وەکو clinical depression کە خەمۆکی گەورەی پێ دەڵێن. لە تەنیشت ئەوە چونکە زۆر دەمەوێت جەخت لەسەر ئەوە بکەمەوە لەبەرئەوەی لە ژیانی پراکتیسی زۆر دەیبینین، حاڵەتێکمان هەیە پێی دەڵێن Persistent Depressive Disorder واتە دڵتوندییەکی درێژخایەنی بەردەوام کە ئەمە توندییەکەی کەمترە، دەکرێت ئەو کەسە نیشانەکانی خەمۆکی هەبێت بەڵام نەی بەو شێوەیە کاریگەری نەکردۆتە سەر ژیانی ڕۆژانەی، ئەمە پێویستە بۆ ماوەی دوو ساڵ ئەو نیشانانە بە بەردەوامی هەبێت و بێ و بپچڕێ نیشانەکان دەرکەوێت و بپچڕێتەوە. هەندێک جۆری خەمۆکی هەیە دوای دوای منداڵبوون ڕوودەدات ئەو کەسە پێش منداڵبوون هیچ کێشەی نەبووە یان لە کاتی سکپڕیدا ڕوودەدات. ئەگەر ئێمە بێم تەسنیفەکانی خەمۆکی باس بکەین هەموویان لە لەو خاڵەدا هاوبەشن لە کاتێکدا کە کار دەکاتە سەر پەیوەندی ڕۆژانەت کە کار دەکاتە سەر پەیوەندی کۆمەڵایەتیەکانت پێویستە بە زووترین کات سەردانی کەسێکی پسپۆڕ لەو بوارە بکەی. دکتۆر بۆ خەمۆکی ئێمە پێویستەکا هەموو کات چارەسەر بە دەرمان وەرگرین یاخود ئەگەر لە سەرەتایا فریای بابەتەکە بکەوین ئەکرێ لە ڕێگاکانی دیکەوە چارەسەری پێویست وەرگرین پێش ئەوەی بگەینە سەر دەرمان. چارەسەری هەموو نەخۆشیە دەروونیەکان و خەمۆکی بە تایبەت دابەش دەبێتە سەر دوو بەش ئەو دەرمانانە ئەو ئەو چارەسەرانەی کە دەرمانین و چارەسەری نادەرمانین ئەگەر ئێمە پۆلێنی توندی نەخۆشیەکە بکەین تاوەکو حاڵەتەکە لە حاڵەتێکی سووکدا بێت و توندی نەکردبێت و نیشانەی جەستەییەکانی ئەوەندە زۆر نەبن دەکرێت بە کۆمەڵێک با بڵێین چارەسەر و پاڵپشتی کە لە سەرووی هەموویانەوە پاڵپشتی کۆمەڵایەتیی ئەو کەسەیە تا چەند دەوروبەری بە شێوەیەکی دروست یارمەتی ئەو کەسە دەدا، لە هەندێک حاڵەتدا پێویستی بە ڕاوێژکارێکی دەروونی هەیە یان توێژەرێکی کۆمەڵاتی هەیە کە ئەمە پێی دەڵێن talk therapy چارەسەری قسەکردن، ئەمە تەنها ئەو ئەو هەست و ئەو شعورەی تێیدا دەڕوا بۆ کەسانی دەوروبەری دەریببڕێت، لە حاڵەتی زیاتر پێویستی بە clinical psychologist هەیە دەروونناسێک بێت کە بتوانێت چارەسەری دەروونی بۆ بکات، ئەمانە کەسانێکی پسپۆڕن ئەو کەسە بە کۆمەڵێک تەکنیک فێر دەکەن چۆن بتوانێ بیرە نێگەتیڤەکان، هەڵسوکەوتە نێگەتیڤەکان، هەستە نێگەتیڤەکان بناسێتەوە و چ تەکنیکێک پێویستە بۆ ئەوەی بەسەریاندا زاڵ بێت. ئەمە جگە لەوەی کۆمەڵێک lifestyle هەیە، گۆڕانی شێوازی ژیان هەیە کە یارمەتی ئەو کەسە دەدات پێویست نەکا بگاتە سەر چارەسەری دەرمان. لە سەرووی هەموویانەوە لە ئێستادا لە لە زانستی نوێدا دوو بابەت زۆر جەختی لەسەر دەکرێتەوە. یەکەمیان بابەستی ڕێک ڕێکخستنی خەو کە من ئێستا دوو دوو دواترین توێژینەوەم لە لە بندەستە یەکیان ئەوەیە کە سەتا 87 ی ئەو کەسانەی خەویان ڕێک دەخەن دوای دوو مانگ نیشانەکانی خەمۆکیان بە ڕێژەیەکی بەرچاو کەم دەبێتەوە کە ئەمە ڕێژەیەکی یەکجار بەرزە واتە بە نزیکەی نۆ لە دە، وە یەکێک لەو توێژینەوانەی دیکە دەڵێ ئەگەر بێتو ئەو کەسانەی کە خەمۆکیان هەیە بە بەراورد بە کەسانی ئاسایی کاتژمێرێک بەیانیان زووتر هەڵبستن 23% ڕێژەی خەمۆکیان کەم دەبێتەوە. ئەمە جگە لەوەی کەسی چارەسەرکاری دەروونی کۆمەڵێک task، کۆمەڵێک ئەرک بەو کەسە دەدا بۆ ئەوەی لە ماڵەوە پێوەی پابەند بێت و چۆن ئەو بیرانە بناسێتەوە. لە حاڵەتێکدا ئەمانە سوودی نەبوو یان خەمۆکیەکە یەکجار توند بوو یانیش حاڵەتێکی لەناکاو هەبوو پێویست بوو تەداخول بکرێت بۆ نموونە وەکو باسم کرد کە خەمۆکیەکە بووبێتە هۆی ئەوەی کاریگەری لەسەر ژیانی ئەو کەسە یان دەوروبەری هەبووبێت لەو کاتەدا دەرمان خێراترین چارەسەرە و دوای ئەوەی کە باری دەروونی تۆزێک جێگیرتر دەبێت و دەتوانێت تەرکیز بکات و سوود لە چارەسەرکاری دەروونیەکان وەربگرێت ئەو چارەسەرشری لەگەڵ زیاد دەکرێت. زۆر باشە دکتۆر ئەمەوێ باسی ئەوە بکەم بۆچی هەندێک کەس ڕەتی ئەکەنەوە کە دەرمان بەکاربێنن بۆ گرفتە دەروونیەکان بە شێوەیەکی گشتی و ئێوە چۆن هەوڵەیەن کە قەناعەت بەو کەسانە بکەن کە پێویستەکا دەرمان وەرگرن؟ لە هەموو جیهان یەکێک لە گەورەترین کێشەکانی هەموو نەخۆشیە دەروونیەکان بابەتی ستیگمایە، بابەتی عەیبە و شەرمەیە، وا لێک دەدرێتەوە کەسێک ئەگەر خەمۆکی هەبێت، کەسێک ئەگەر سەردانی پسپۆڕی دەروونی بکات پەیوەندی بە لاوازی ئەو کەسەوە هەیە، لە کاتێک ئەگەر ئێمە باسی هۆکارەکانی خەمۆکی بکەین بەشی زۆری ئەو هۆکارانە دیوێکی بایلۆجی هەیە، بەرزی و نزمی کۆمەڵێک. گوێزەرەوەی دەماری یان کە کە هەندێک جار بە هەڵە پێی دەوترێ هۆڕمۆنەکان بۆ نموونە سیڕۆتۆنین، نۆرئپینفرین، دۆپامین کە ئەمانە کۆمەڵێک گوێزەرەوەی دەمارین لە ناو مێشکدا بەرزی و نزمی ئەو ئەو گوێزەرەوە دەماریانە کاریگەری جەستەیی و کاریگەری دەروونی لەسەر ئەو کەسە دەبێت. پەیوەندی بەوەوە نییە کە من کەسێکی بەهێزم یان لاوازم، پەیوەندی بەوە نییە کە من پزیشکم یان کەسێکم ئاستی خوێندەواریم لەوانەیە هەر خوێندەواریم نەبێت. هەموومان دەکرێن تووشی ئەو ئەو نیشانانە ببین. لەبەر ئەوەیە لە ناو کۆمەڵگادا ستیگمایەک، لەزگەیەک وەکو ستیکەرێکی زۆر خراپ بەسەر ئەو کەسانەدا هەیە کە تووشی نەخۆشیە دەروونیەکان و بەتایبەت نەخۆشی خەمۆکی دەبن، بە لاوازی دەبەستنەوە، بە بە کەسێکی دەبەستنەوە کە دەڵێن تۆ ڕەشبینی، لە کاتێک ئەمە کۆمەڵێک گۆڕانکاری بایلۆجیە، کاتێک خودی ئەو کەسە یان کەسانی دەوروبەری ئەو کەسە هەست دەکەن ئەمە وەکو نەخۆشیەکی دیکە وەکو نەخۆشی بەرزی فشاری خوێن وەکو نەخۆشی شەکرە کۆمەڵێک گۆڕانکاری بایلۆجی لە لەشی ئەو کەسەدا ڕوویدایە و پێویستە تۆ بەلایەنی بایلۆجیەوە چۆن وەکو دەرمان بۆ نەخۆشی شەکرە و نەخۆشی بەرزی فشاری خوێن بەکاردێنی بەهەمان شێوە پێویستت بە کۆمەڵێک دەرمان هەیە بۆ ئەوەی ئەو گوێزەرەوە دەماریانە چاک بکرێنەوە و بە شێوەیەکی زانستی بۆیان شەرح بکەین، ئەو کەسانە لە لە زۆربەی کاتەکاندا کە قبوڵی ئەوە دەکەن، بەڵام بەو مەرجەی کە بە شێوەیەکی تەواو بۆیان ڕوون بکرێتەوە کە دەرمانەکان چۆنن و ئەو ئەو تێگەیشتنە هەڵانەی دەربارەی دەرمانی دەروونی هەیە، بۆ نموونە یەکێک لە لە تێگەیشتنەکان هەیە کە ئەو کەسە تا هەتایە پێویستە دەرمان بەکاربێت، بەڵام بە هیچ شێوەیەک ئەمە ڕاست نییە. نەخۆشی دەروونی کورتخایەن و درێژخایەنی هەیە، هەروەکو چۆن نەخۆشە جەستەییەکان کورتخایەن و درێژخایەنیان هەیە، کەسێک فشاری خوێنی هەبێ پێویستە بۆ ماوەی بەپێی ئەو زانستەی ئێستا هەیە تا هەتایە لەسەر دەرمانی بەرزی فشاری خوێن بەردەوام بێت. بەڵام ئەگەر کەسێک هەوکردنێکی کورتخایەنی سنگی هەبێت هەر کاتێک هەوکردنەکەی نەما دەرمانەکانی ڕادەگرێت. بە هەمان شێوە ئەمە بۆ بۆ بابەتی خەمۆکیش ڕاستە. خەمۆکیمان هەیە کورتخایەنە بۆ ماوەیەکی دیاریکراو چارەسەر وەردەگرێت و دواتر دەرمانەکان واز لێدەهێنێت. بەداخەوە خەمۆکیشمان هەیە درێژخایەنە پێویستە بۆ ماوەیەکی زۆر درێژتر لەسەر چارەسەری دەرمانەکان بەردەوام بێت. دکتۆر پرسیارێک زۆر گرنگە لام. بەڵام دوو بەشە، یەکەمیان ئایا ئەوەی کە ئەوترێ لە هەندێک خێزانە ئەم حاڵەتە زیاتر بڵاوە وەکو نەخۆشیە دەروونیەکان، ئایا ئەمە تا چەند ڕاستە کە گەر یەکێک لە ئەندامانی خێزانەکەت یاخود پێشتر لە باو باپیران هەبووبێ چانسی تووشبوونی ئەندامانی تری خێزانەکە و وەچەکانی تر هەیە یان نا؟ ئەمە لەلایەک، لەلایەکی ترەوە ئەگەر ئێمە هەست بکەین هەندێک نیشانەی سەرەتایی خەمۆکیمان تیایە چی بکەین چۆن بەرگە بگرین لە تەشەنەکردنی ئەو حاڵەتە یاخود بەرگەگرتنی نییە؟ لە سەبارەت بە بە دیوە جێنەتیکیەکەی و گواستنەوەی بۆماوەی لە نەخۆشی خەمۆکی، ئەو کەسەی لە پلە یەک واتە لە خوشک برا دایک باوک حاڵەتی خەمۆکیان هەبێ لە هەندێک لە لە سەرچاوەکان باس لە دڵەڕاوکێش دەکات چونکە دوور تا نزیک میکانیزمەکەیان میکانیزمی نەخۆشیەکەیان لێک نزیکە بەراورد بە کەسانی ئاسایی سێ ئەوەندە چانسی ئەوەی هەیە تووشی نەخۆشی خەمۆکی ببێت و تاوەکو ئەو ئەو نزیکیە دوورتر ببێتەوە واتە گەر مام خاڵ بێ یان پوور بێ ئەمە چانسەکەی تا حەدێک کەمتر دەبێتەوە. بەر لەوەی بچمە سەر پرسیاری دووەم دەمەوێ سوود لەو خاڵە وەربگرین ئەو کەسەی کە لەناو خێزانەکەیدا کەسێک هەیە کە نیشانەکانی خەمۆکی هەیە دوو دوو شتی لەسەر پێویستە یەکەم لەسەری پێویستە کە ئەو نەخۆشە ئاگادار بکاتەوە کە پێویستی بە چارەسەر هەیە ئیدی چارەسەری دەرمانی بێ یان دەرمانی نەبێ دوو، پێویستە ئاگاداری خۆی بێ کە ژیانێکی تەندروستی هەبێ، خواردنێکی دروستی هەبێ، خەوێکی دروستی هەبێ، جوڵەیەکی دروستی هەبێ، چونکە ئەمە وەکو ئاگادارکردنەوەیەکە بۆ ئەو کەسە، ئەگەر ئاگاداری تەندروستی و دروستی دەروونی خۆت نەبی چانسی ئەوەت زیاترە کە تۆ تووشی خەمۆکی ببی. سەبارەت بە پرسیاری دووەم لە کوێوە ئێمە دەتوانین ڕێ لە خەمۆکی بگرین؟ وەکو باسم کرد لە ئێستادا بە شێوەیەکی گشتی شەپۆلی با برێین شێوازی ڕووبەڕووبوونەوەی نەخۆشی خەمۆکی و نەخۆشیە دەروونیەکان زیاتر دەوەستێتە سەر پاڵپشتی کۆمەڵایەتی و شێوازی ژیانی ئەو کەسە. بەپێی ئەو توێژینەوانەی کە هەن خۆراکی دروست ئەو خۆراکانەی زیاتر سروشتین چانسی تووشبوون بە خەمۆکی کەمتر دەکەنەوە. بە بەرامبەر بە بە خواردنی fast food، خواردنی خێرا و لە لە سەرووی هەموویانەوە من هەمیشە بۆ بەو کەسانەی کە سەردانمان دەکەن لە لە دەربارەی خەمۆکی بۆ ئەوەی حەجمی بابەتەکە وەکوو خۆی پیشان بدەین من بابەتی شەکری process کراو شەکری سپی دایمەن بە بە مادەی هۆشبەر بەراورد دەکەم کە لەوانەیە ئەو کەسەی بەکاری دێنێت لەو چرکەیەدا خۆشیەکی پێ ببەخشێ، بەڵام بە درێژخایەن کاریگەریی زۆر خراپی هەیە، لە سەرووی هەموویانەوە ئالوودەبوون بە شەکر، تووشبوون بە نەخۆشی ئەلزەهایمەر و تەنها ئەگەر ئێستا لە یەکێک لە search ەکانی ئەنتەرنێت لە سەرچاوە زانستیەکان بگەڕێی تەنها لە پەیوەندی نێوان خەمۆکی و شەکر لەوانەیە زیاتر لە یەک ملیۆن ئەنجامت پێ بدا کە کاریگەریی شەکر لەسەر تووشبوون بە نەخۆشی خەمۆکی چەندە. ئەمە جگە لەوەی شێوازی ئەو کەسانەی کە جوڵە دەکەن، بۆ نموونە گەر من کەسێک بم دانیشتبم لە شوێنێکی داخراو هەوا لێم نەدات، تیشکی خۆرم بەرنەکەوێت. و جوڵەی ڕۆژانەم نەبێت بێگومان چانسی ئەوەم زۆر زیاترە کاتێک من هەستم کرد لەو لەو نیشانانە لەو خەمۆکیە نزیک دەبمەوە پێویستە دەست بە جوڵە بکەم پێویستە بەرکەوتنم بە خۆر هەبێت چونکە لە کۆمەڵێک دیراسەی دیکە باس لەوە کراوە ڕێژەی خەمۆکی لەو وڵاتانە زیاترە کە بەرکەوتنی ڕۆژیان کەمە تەنانەت جۆرێکی خەمۆکیمان هەیە پێی دەوترێت SAD Seasonal Affective Disorder ئەو ئەو نەخۆشیە زیاتر لەو کاتانە ڕوودەدات کە خۆر لە دەرەوە نامێنێت و بەشێک لە چارەسەری ئەو کەسە بەرکەوتنی خۆرە هەرچەندە ئەمە لە هەندێک لە لە سەرچاوە زانستیەکان پەیوەندی بە بە ڤیتامین دیەوە دەبەستنەوە ئەمە جگە لەوەی ڕۆڵی وەرزشمان لەبیر نەچێت چونکە هەر کەسێک ئەگەر لە لە هەفتەیەکدا سێ ڕۆژ هەر ڕۆژ بۆ ماوەی 20 خولەک وەرزش بکات چانسی تووشبوونی بە خەمۆکی یەکجار کەم دەبێتەوە چونکە دەبێتە هۆی دەردانی ئیندۆرفین کە یەکێکە لەو لەو گوێزەرەوە دەماریانەی لەو هۆرمۆنانەی با بڵێین کە لە لەشی مرۆڤ بە شێوەیەکی سروشتی هەیە تەنها دوای 20 خولەک لە وەرزشکردن دەردەدرێت ڕێگری دەکات لە فشاری دەروونی و هەروەها هەستکردن بە ئازاریش کەم دەکاتەوە. دوا خاڵیش ئەوەیە کە ئەگەر من باسی خەو بکەم باوەڕ بکەم لەوانەیە با بە دوو سەعات سێ سەعات نەتوانم حەقی خۆی بدەم چونکە هەموو ئەو میکانیزمانەی کە لە خەمۆکیدا هەن بەشی زۆریان کاریگەری تەواویان لەسەر خەو هەیە، بەهۆی ئەوەی خەو دەبێتە هۆی ڕێکخستنەوەی لایەنی جەستەیی، لایەنی دەروونی، ڕێکخستنی میمۆری، ڕێکخستنی هەست و سۆزەکانمان و هەروەها دەردانی کۆمەڵێک دەردراو لە کاتی خەو کە مێشک خاو دەکاتەوە. ئەمەمان بیر نەچێت خەوی دروست بریتییە لە شەش بۆ هەشت سەعات بۆ کەسانی پێگەیشتوو، بەڵام لەوە گرنگتر ئەوەیە کاتی خەوەکەت پێویستە لەو کاتانەدا بێت کە لەو ڕووی زانستییەوە پەسند کراوە کە بە شێوەیەکی گشتی دەکرێت لە لە کاتژمێر نۆ دەی شەو تاوەکو پێنج بۆ شەشی بەیانی بێت. دکتۆر محمد سپاس بۆ تێبینیە وردەکانت سپاس بۆ زانیاریە وردەکانت.